دواوە بچنە دواوە خانمەکان خانمەکان تۆسە بچنە دواوە دەستان خۆش ئەوە با فەزاکە باس بێت و ئێ ماشەڵا جوانان میوانە بەڕێزەکان خوشک و برا بەڕێزەکان وەڵا ئەوە ڕا فرە جوان هەڵپەڕین گەرەک من خۆشم بێم هەڵپەڕکێن قەی ناکا پیاوەکان یەک دەست و یەک چۆپی بە شوێن خانمەکانە خانمەکان بە شوێن پیاوەکانە با نەبێ بە سێ چوار چۆپی دەستان خۆش بێ با نەزمی بێت مەراسمەکەتان دەستان خۆش. شلاتم لە نایەو خەتە بڵە وای دڵم لەو بابەتە شلاتم لە نایەو خەتە وای دڵم لەو بابەتە شاخەمی شیرینە ماچەکەی بەلەزەتە شاخەمی شیرینە گوڵە گرژ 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 گرژیکە گرژ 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 گرژیکە بازۆنە شێتیکە گرژ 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 گرژیکە بازۆنە شێتیکە یارم سەر چۆپی گرتووە ئەو دەم و پێ باریکە لەو باخی جەنەتە گوڵە گیانە گەڵتە شەریکە. ئێ ماشەڵا جوانە ماشەڵا.